کاتێک فیلمێک لە سینەمایەکا نمایش ئەکرێ پێویستەکا کە ئێمە چەند خولەک پێش ئەو دەستپێکردنی ئەو فیلمە لە هۆڵی سینەماکە پەیوەست بوون بە کاتەوە. بەڵێ بە دڵنیاییەوە، چونکە ڕەنگە هەرێکێک لە ئێمە ئەمەمان بەسەر هاتبێ، زۆر ناخۆشە کە دانیشی سەیری فیلمەکە ئەکەیت دەستی پێکردووە، لەو کاتە خەڵکێ بە بەردەمی تۆ ئەڕوا یاخود تۆ ڕەنگە درەنگ بڕۆی بە بەردەمی خەڵکا ئەڕۆی، ئەمە خۆی لە خۆیا ڕەنگە زانی فریا ناکەی بیخەرە ڕۆژی داهاتوو. بە دڵنیاییەوە بابەتێک بێ ڕەنگە زۆر ئەمە لەگەڵ ئەتێکێتا زۆر گونجانی نەبێ، جا با پێکەوە بڕگەی ئەتێکێتی ئەمڕۆمان ببینین با بزانین پێویستەکا بە چ شێوازێک ئەم بابەتە جێبەجێ بکەین.